ئەزیزانم سلااو لاڵقەیەکی دیکەی بەرنامەی ئایا دەزانن هاتینەوە خزمەتتان. ئایا دەزانن بۆ یەکەم جار ئەوە جوڵانەوەی 36/37 بە سەرکردایەتی هەندێک لە لاوانی خوێندکار و ڕۆشنبیری کورد بووکە. دوورگەی ئەمنی حەمە ڕەزا شای پەهلەوی تێکدا و ترسی خستە سەر دەسەڵاتی پاوان خوازەی تاران. جوڵانەوەی 36/37 یان جوڵانەوەی چەکدارانە لە بەستێنێکی سیاسیدا ڕوویداکە ڕێژیمی حەمە ڕەزا شای پەهلەوی هەموو هێز و لایەنە سیاسیەکانی سەرکوت کردبوو و بەوتەی خۆی دوورگەی ئارام و هێمنی لە دەریای ئاڵۆزی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا پێکهێنا بوو. دێشێستی زاینی هاوکاتە لەگەڵ زۆرێک لە بزافە مەدەنی و چەکداریەکان و سەرهەڵدانی خەبات جێرانە لە سەرانسەری جیهان. بەتایبەتی هەڵایستانی شۆڕشی پێشکەوتن خوازەکان لە ئەمریکای لاتین. ئەو بزافانە لە هەمبەرویستی نەتەواتی گەلی کورد و زیندووکردنەوەی خەباتی ڕزگاری خوازانەی شۆڕش جێرانی دیموکرات بێکارتێکرد نەبوو هەندێک بیری چەپی نوێ لە نێو لاوانی کوردی ڕۆژهەڵاتدا بەرەبەرە پەرەی دەگرت. هەر لەم ساڵانەدا فیدل کاسترۆ لە کوبا، چێ گوارا لە بولیڤی، نلسۆن ماندێلا لە ئەفریقا، مارتین لوتر کینگ لە ئەمریکا و سەربەخۆی خوازان لە ئەلجەزایر و خوێندکاران و کرێکاران لە فەرەنسا و زۆرێک لە وڵاتانی تر سەرهەڵدان و خەباتیان دژ بە کۆلۆنیالیزم و داگیرکاری گرتەبەر. بەڵام لە ئێران نەکتێنیا هیچ لایەنێکی سیاسی توانایی بەربەرەکانی چەکداری لەگەڵ حەمە ڕەزا شای پەهلەوی نەبوو، بەڵکو وێژمانی سیاسی و دانوسانیش لەگەڵ ئەو دەسەڵاتە پاوانخوازە ڕێگە پێدراو نەبوو، چارەسەری پرسی فرێنەتەوەیی و پلۆرالیزم و ویست و داخوازی لایەنە سیاسیەکانی خست بووە پاراوێزەوە. لە ساڵی 1340 تاکو 42 هەتاوی بەهۆی دەستێوەردانی دیموکراتەکانی ئەمریکا و دەوڵەتی جانف کێنێدی لە کاروباری ئێران هەندێک گوشار خراسەر حەمە ڕەزا شای پەهلەوی بۆ سازدانی ڕیفۆرمێک و دانی هەندێک ئازادی بە لایەنە سیاسی و ڕێکخراوەکان. ئەو گوشارەی ئەمریکاش تەنیا لەبەر ئەوە بووکە حەمە ڕەزا شا چاکسازیەکی لیبراڵی ڕواڵەتیانە بۆ پێشگرتن لە شۆڕشی کۆمونیستەکان لە ئێران بە بەرژەوەندی ئەمریکا پێک بێنێ. دوای پازدەی دۆزەردانی ساڵی 1342 هەتاوی کە خۆپیشاندانی لایەنگرانی خومەینی لەلایەن حەمە ڕەزا شا بە توندی سەرکوتکرا، ئەو نەختە ئازادی سیاسیەش کە لە کاتی سەرۆک وەزیری عەلی ئەمینیدا پێکاتبوو لە سەراسەری ئێران قەدەغەکرا و قۆناغێکی تر لە دیکتاتۆری سەرەڕۆی حەمە ڕەزا شای پەهلەوی دەستی پێکرد. ئەو کات دوو ئۆپۆزسیۆنی سەرەکی دەسەڵات واتە بەرەی نیشتمانی و حزبی تودەش تا ڕادەیەک لە کار و چالاکی وەستا بوون. لە ساڵی 1343 هەتاویدا بەرەی نیشتمانی دووهەم هەڵوەشاوە و ساڵێک دواتر هەندێک لایەنی سیاسی هەوڵی پێکهێنانی بەرەی نیشتمانی سێهەمیاندا کە زۆر زوو ئەو مەبەستەش بە زەبری هێرش و گرتنی نوێنەرانی لایەنە سیاسیەکانی بەشدار لەبەرە هەڵوەشاوە. بیژان زەزانی لە کتێبی مێژووی 30 ساڵەی ئێراندا دەڵێ ئەو گروپانەی کە بەرەی نیشتمانی سێهەمیان پێکهێنا بریتی بوون لە نهزەتی ئازادی، حزبی میلی ئێران، حزبی خەڵکی ئێران، کۆمەڵی سۆسیالیستەکان و ڕێکخراوی خوێندکاری زانکۆچاران. بەسەرنجدان بەو ناوانە کە جەزەنی باسیان لێدەکات بۆمان دەردەکەوێکە. ئەو کات ناڕاستەوخۆ هەموو لایەنە سیاسیەکان سەرکوت کرابوون. ئەو کات حزبی تودەش وەکو سەپێکی شوێنکەوتووی سۆڤیەت بەهۆی پێکاتنی پەیوەندیەکی قوڵ لە نێوان سۆڤیەت و ڕێژیمی حەمە ڕەزا شا لە نێو خەڵک و لایەنە سیاسیەکاندا تاڕادەیەکی زۆر ئیحتبار و متمانەی خۆی لەدەستدا بوو. هەر ئەوەش زیاتر بوو بەهۆی پێکاتنی بیرێکی چەپی نوێ لە نێو ڕزگاری خوازانی ئێرانی و کوردستانیدا. لەو گوشارە سیاسیەدا کە حەمە ڕەزا شای پەهلەوی بۆ پاراستنی دەسەڵاتی خۆی پێکهێنا بوو، هەروەها بەهۆی دووبەرەکیەکە لە نێوان ڕێبەرایەتی حزبی دیموکراتی کوردستان کە دوای کۆنگرەی دووهەم پێکهاتبوو، هەندێک لە لاوانی خوێندکار و ڕۆشنبیری کورد کە بریتی بوون لە اسماعیل شەریفزادە، حەمەد ئەمین سیرازی، مەلا ئاوارە، سالار حەیدەری، سەعید کوێستانی و مەلا عەبدوڵڵای سەرباز دەکەونە بیری سازدانی ئەڵتەرناتیڤێک بۆ ڕێبەرایەتی حزبی دیموکرات کە لەو کاتدا ڕێبەرایەتی تا ڕادەیەکی زۆر لە کال و چالاکی وەستا بوو پاسیڤ ببوو. ئاوا بووکە لە ژێر نێوی کۆمیتێی شۆڕشێری حزبی دیموکراتی کوردستان وەکو هەموو ئەو وڵاتە ژێردەستانی کە خوازیاری ڕزگاری گەلەکەیان بوون دەستیان کرد بە خەباتی چەکداری بەرامبەر بە حەمە ڕەزا شای پەهلەوی کە دواتر
سلیمانی محینی اندامی ریبری هەڵبژێر درابی کنگری دو همیشیان پیو زیاد بو. دکتر اسماعیل بازیار توی جری بواری میجو و مامستای زنکو سبارت به زولانوی 36-37 دلی. دکری لدوی روخانی کماری کردستان هتاوکو 11 رشمه 1357 هتاوی که خباتی حزب دیموکراتی کردستان با اشکرا را گندرا او زولانویا و کلوت که خباتو تیکوشان حزب دیموکرات پیناسب کردره که کاریگری که یک زر زوری لسر دو و سی دوی خوی دانا. او شورشا بو به هویل گریدانی هەڵوێست و سرهەڵدانی خوێندکاری و دزوتیاری لرشالاتی کردستان. کمیته شورشجری حزب دیموکراتی کردستان به همو توانوا دستی کرد به خبات و تیکوشان دش به دستالاتی سر روی حمرزاشای پهلوی. لناوسکانی سردشت، ربط، بانا، مریوان، پیرانشار، مهابد و زوربه ناوسکانی تر پیوندیان لگل خلق نوی کرده و بره بره جماره هم بره و زیاد بونده روی. او کمیته لکاتیک داد دستی به خباتی سردارانه کرد که دوخی او کاتی شورش لرشالاتی کردستان یک زر زر ناله بر بو. پیشمرگکان نکتنیا پشتی شرگیان نبو بلکو به های بر جواندی سیاسی شورشی ایلول لباشوری کردستان کوتپو پر رژیم محمد رضا شای پهلوی و گوشار بو سر شورش جراین دموکرات زیادتر ببو. لبحالش دا سی جماره لگوباری تیشگ وکو زمان حالی او کمیته بلاو کراوا که در خری روحی رزگاری خوازی و اگا در کرنو بو بولاوانی رشالاتی کردستان لهم بر ظلم و زوری در سلاتی پاوان خوازی پهلوی دا. زوری نخیند که به های شهید بونی زوری لره برانی او زولانویا ام کن اغزیرین لیمیجو حزبی دموکراتی کردستان کتایی پیهاتو دوی هجده منگ بر برکانی لگل بکری جیروانی حمرزا شای پهلوی کمیته شورش جری حزبی دموکراتی کردستان لحاوینی 1337 هتاوی دا حلو شاوا. سلیمانی معینی ناسراو بفایق امین کری محمد امین معینی وزیری ناوخوی کوماری کردستان یکیگل کادر برساو هر دلسوزکانی حزبی دموکراتی کردستانو اندامی ریبری هەڵبژێردراوی کنگری دو هم هر وها یکیگل ریبرانی زولانوی چکداری 36-37 بوکا بدرێژایی تەمەنی لەسەر کوردایەتی و خەبات لە ڕێگەی ڕزگاری خوازینەتەوەکەی تەنگ و چەڵەمەیەکی لە ڕادەبەدەری چێشت و لە نێو خەڵکی زوڵم لێکراودا ببوو بە قارەمانێکی ڕاستەقینە. ساڵی 1311 هەتاوی لە شاری مەهاباد لەدایک بووە. هەر لە سەرەتای لاوێتیدا ڕووی کردووەتە کار و چالاکی سیاسی و چەندین جار لەلایەن ژاندرمە و ساواکی ڕژیمەوە هەوڵیان بۆ دەست بەسەرکردن و کوشتنی داوە. معینی دوای شهید بوونی صدیقی ئەنجیری ئازەر و دوورخستنەوەی ئەحمەد تۆفیق لەلایەن سەرکردایەتی شۆڕشی باشوور کە دوو لە ئەندامانی ڕێبەری هەڵبژێردراوی کۆنگرێی دووهەم بوون سەرەڕای ئەوەی کە تاڕادەیەکی زۆر بەتەنیا مابوو بەڵام زیاتر لە جاران هەوڵی بۆ بەربەرەکانی لەگەڵ ڕژیمی حەمە ڕەزاشادا و هەروەها چەندین ژمارەی لە گۆڤاری ڕۆژ دەرکرد. دواتر پیوەست بوو بە کۆمیتەی شۆڕشجێر حزبی دیموکراتی کوردستان و بە قارەمانەتی ترسی خستە دڵی ڕژیمی پاشایەتی ئێران و ببوو بە هیوای خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان. بەداخەوە لە ڕێکەوتی سێی جۆزەردانی 37 هەتاوی بەهۆی خیانەتی کەسێک بە ناوی قادر تەگەرانی لەلایەن کاربدەستانی شۆڕشی ئەو کاتی باشوور لەگەڵ یەکێک لە پێشمەرگەکانی حزبی دیموکراتی کوردستان بە ناوی خەلیل شەوباش لە داودەخستێن و دوای ئەوەی کە ناجوا میرانە شەهید دەکردێن تەرمی پیرۆزی کاک سلێمان ڕادەستی ساواک و ژاندرمەی ئێران دەکەنەوە. بەکرێجیراوانی حەمە ڕەزا شای پەهلەوی بە خەیاڵی خۆیان بۆ تۆقاندنی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان تەرمی شەهید معینی لە ڕۆژهەڵاتی کوردستان بە شەقامەکاندا دەسوڕێننەوە، بەڵام خەڵکی بەورەی مەهاباد و دەوروبەر شار و دووکان دادەخەن و دەیکەن بە ماتەمین. قربانیش بم بخوره با من بال دگرم لاسمانم رژیمی پاشایەتی بۆ پێشگرتن لە شۆڕشێکی تر ناچار دەبێت تەرمی بێجیانی فایق ئەمین ڕادەستی بنەماڵەکەی بکاتەوە و خەڵکی مەهاباد بە شکۆیەکی لە ڕادەبەدەر
وکو قهرمانی که همیشه زیندو لگورستانی بداغ سلطان بخاکی دست بیرن. اسماعیل شریفزاده خوندکاری اندازیاری الکترونیکی زانکو تارانو اندامی یکیتی خوندکارانی کرد که لسال 1342 هتاوی دا دوائی راو دونانی بر بلاوی ساواک و جاندرمی حمرزا شای پهلوی لگل هندیگ لخوندکارانی تر ناتر رویان کرده کردستانی باشورو دواتر بو به یکیگ لرهبرانی زولانوی تقداری 36-37. شریفزاده دوای پیوست بونی بر ریزی پیشمرگکانی حزبی دموکراتی کردستانو لکاتی ریبری زولانوی 36-37 دا پیوندی دا گریته و به هندیگ لخوندکارانی کردو ایرانی. هول داده هاو فکری و پشتیوانی اکی پتو با زولانه و تکداری اکی خویان که هیوایی که نوی خص با دلی خلکی روشالاتی کردستان پیگ بینه. نو براو دوی تیکوشان اکی لراده بدر و که همه خوراگری لوان و خوندکارانی کرد روژی 12 بانماری 1337 هتاوی لگوندی دارینه نوچه بانه به هوی خیانتی کسی اک بناوی چوی خشریف بریندار ده بیو دواتر لگل هاورکانی للاین هزه که 300 تا 350 کسی لبکره جیروانی رژیم پهلوی لنزیگ او گنده گمارو دادرین. دوی شش که اجمه شروع بربرکانی قهرمانانه که اکسمالی شریفزاده و سیل هاوریانی جیانیان بخت کردو پیوز بون به کاروانی نبساوی شهیدانی رگای آزادی نشتیمان. امرو توفانی که به توجمی شورش جیرانه سران سری ولات کمانی داگرتو. کمالانی خلق هاتون تسر و قناعته که تنیا ریگی رزگاری دستان تسکو و شاخی کوتنه. او تیکو تیکو جکم او تیگر هیا اسوتیم او تی آو هیا اخنچم او تی تیخ هیا قربانیم او تی خاک هیا بی خاکم او تی شاخ هیا من تلور بمو او تی شاخ هیا من تلور بمو او تی دار هیا او تی دار هیا لی ادریم من لپیش موسا و آمارم پیش مسیح من خاجم پیش قریش من زنده بچالو پیش حسین من سری براوم پیش یکی تر لرهبرانی او بزوتنویا ملا احمدی شلماشی ناسراو به ملا آواریه که لکادره هره برساوکان حزبی دموکراتی کردستان لناوچه سردشت بو. ناو براو لحوزرکان و دستی بخویندن کردو و هر لویش را لگل سو ساویی گلی کرد اشنا بوا. لنیو کوملانی خلک کردستان دا بخوشناوی و زانایی نیو بانگی در کردو و هر او جوای کرد که بتوانه لبواری کاری تشکیلاتی و کاریگری یکی پتوی لسر خلکی روشلاتی کردستان هبه. ملا آواره لکاری رگ خستن و تشکیلاتی دا یک زار زور شارزا و کادری که نهینی کار بود. وکو کادری حزبی دموکرات با رگ خستنی کاری تشکیلاتی به منگ لنوچکانی سردشت ماوه بی اوی که ساواک و بکری جیروانی حمرزاشا بتوانن شوین پی حل گره. بلان بداخوا به هوی راپورتی بکری جیروک لبهاری چلو حوتی هتاوی دا لگوندی دیوالانی نوچه سردشت که با چارسری کشی هندگ لحولاتی اندسی با او گونده درمان داو دا کریتو لداو دا خسره. اواره للاین جاندرمه و دز بسر دا کریو دوی اشکنزو زندانی اکی زور لبهاری چلو هشتی هتاوی دا لگل دو هاوری تری بناوکانی ملاکته و مام رحمانی و تمان چاوشین لزندانی سردشت تیر باران دا کرینو ایتر شورشی چلو شش چلو حوت باو شوازا کتایی پیدید. دستکوتکانی و زولانوی بورزگاری خوازانی روشالاتی کردستان و نتوی کرد چی بو؟ یکم، راست خباتی رزگاری خوازانی کمیته شورش جری حزبی دموکراتی کردستان نگشت آمانجو زور بی کادر و ربرانی او زوتنوی بداخو شهید کرن بلام نکتنیا کتایی با آلوزکانی روشالاتی کردستان نهد بلکو او زولانوی بو به تسخماخه یک بحلاستانی سرحالدانی تر و گروداوی تسکداران سیاه کل للان سری که فیدای کانوا که دو سال دوی او بزوتنویا رویده. دو هم زندو کرنوی نوی حزب دموکراتی کردستان لناو خلکی روشالاتی کردستان دا که بو به های پیوستبونی زیادری لوانو خویند کارن با بزوتنوی رزگاری خوازانه نتوی کردو درجه پیدان برای گاو ریبازی نو براوان. سه هم بدا سینانوی سربخوی حزب دموکراتی کردستان که تا اوکت
تا راده که زور چو با جربال شرشی باشور و تا شرشی ایلول. سوارم، پینان لقناقی که نوی لخباتی رزگاری خوازانه حزب دموکراتی کردستان نه به معنی سپیکی دیج ناسیونالیزمو نه ناسیونالیستی که برساوتنگی دیج با کومونیزم بلکو به معنی سپیکی کردو ناسیونالیستی که چپ. دیگه اماجه که لپیش همو فاکتر اگدا بر جواندی نتوی خویم پارست. بلام، استاج دوی تپربونی زیادتر لپینز دیلم زولانویا، نوی اسمایلی شریفزاده و سلیمانی معینی و ملا آور و هاوریانیان لدلی همو کردی که رزگاری خوازد زیندو و قرمانیتی لراد بدریان و گیان بخد کردنی نابراوان لرگی رزگار بونی نتوکهنده حشا حل نگره. عزیزانم سپاس که تا ایستا لگل من بود. خواهتان لگل.